بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. ئەوڕۆ وانەی پازدەمی ئوسولی ئیمانە و هەروەها کۆتا وانەشە ئینشاءاللە کە باسی قەدەر بوو. چەند خاڵێکمان باس کرد، لە شەشەمین خاڵ ڕاوەستاین، گوتمان ئەو بەڵگانەی کە ئەو حجانەی کە لە بۆ عەبدە کە بەڵگەی دەوین تۆ لەسەر ئەوەی کە لەسەر معاسی و لەسەر تاوان بەردەوام دەبی، لە پاشەوەش درێ چێ درێ وەڵای کاکە ئەوە قەدەری خوای پەروەردگارە. تقریبا باسی پێنج خاڵمان کرد کە ڕەتمان داوە. شەشەمین خاڵ گەیشتنێ إننا نرى الإنسان يحرص على ما يلائمه من أمور الدنيا. نمونەی شەشەم کە لە بۆ ئەوەی بیکەینە بەڵگە لە بۆ ئەو کەسانەی کە کاتێک حجەی بەوەی دەینەوە، بەڵگەی بەوەی دەینەوە، ئەگەر بێت و تاوانێک دەکەن دەرێن والله أمرنا به، خوای گەورە ئەمری پێکردین و قەدەری خوای پەروەردگار، مەشیئەتی خوای پەروەردگار. یەک لەوانە دەبینی کە ئینسانێ يحرص على ما يلائمه من أمور دنياه. دەبینی کە کاکە ئەو کەسە هەمان کەسە کاتێک تەمەشای دەکەین لە بواری ژیاندا چ شتێک باشە و چ شتێک ساکە چێ بە دوای دەگەڕێ، چ شتێک ساکە چ شتێک باشە بە دوای دەگەڕێ من أمور دنياه حتى يدركه. هەوڵی لۆ دەدا، تێکۆشان لۆ دەکە، ناری وەڵای کاکە چاوەڕوانی قەدەری دەکەم، ئەوە مەشیەتی خوای پەروەردگارە کە من ئەو سیارەم هەیە نایگۆڕم، هیچ شتێک لە بۆی ناکەم، بەڵکو هەوڵ دەدا و لە پاشەوەی کاتێک دێتە سەر بابەتی کاکە و تاوانی کردی لۆ نوێژی ناکەی، لۆ ڕۆژی ناگری، لۆ ئەوە ناکەی، دەرێ وەڵای کاکە قەدەری خوای پەروەردگار ئەو هەیە کە لەسەری نووسیمە. ئێخۆ ئەوەش ئەتلۆ بەوەی ڕازی لە ئوموری دنیای هەوڵ دەدەی چ شتێک باشە حتى يدركه ولا يعدل عنه إلى ما لا يلائمه. هەروەها بە هیچ شێوەیەک یعدل یعنی نایگۆڕتۆ بە شتێکی تر کە لەگەری نەگونجێ، ئللا ئەو شتە هەڵدەبژێری کە لەگەری دەگونجێ، کە لەگەری پێی خۆشە. ثم يحتج على عدوه بالقدر ولا يعدل عنه إلى ما لا يلائمه ثم يحتج على عدوله بالقدر. ئەگەر بێت و لەیلادا قەت دیتکە کەسێک لەیلا بدە وەڵای کاکە هەوڵ بدە کاسبیەکی چاک هەبی و سەتا سەرج بزانی قازانج بکە، دەست پێشخەری نەکردی لەو شتێ بری وەڵای کاکە قەدەری خوای گەورەیە، ئەمە هە بە فەقیری دەمێنم و لۆ کاسبی بکەم. کەسە واکە ئەگەر بێت ئەو کەسەش ئەوە بکە، کەسی دیتیە حجە بەو قەدەرە بینتەوە کە شتێک لە بۆی نەگونجێ لە پاشەوەی واز لێبینی احتیجاج بە قەدەر بینی، کەس احتیجاج بە قەدەر ناکە، بەڵکو لە بۆی چلێ بەردەوام لە چدایە؟ لە هەوڵکردندایە. فلماذا يعدل عما ينفعه في أمور دينه؟ باشە ئەگەر بێت و بەو شێوەی لە ئوموری دنیای، باشە لۆ دێ لە ئوموری دینی خۆی دێ پشتی تێدەکا و کە شتێکی لە جێگای دادەنێ إلى ما يضره، کە شتێک کە زەرری پێدەگەینی ثم يحتج بالقدر. لە پاشەوەی کاتێک زەرریش پێگەینی کاکە بە قەدەرە. هەدی لۆ لە ئوموری دنیای وەنی، ئەگەر لە ئوموری دنیای وەنی لۆ لە ئوموری دین وای، کاتەوە بەڵگەیە لەسەرەوە کە ئینسان چیە هەیە؟ ئینسانەکە چییە؟ ئینسانێکە قودرەی هەیە، ئیرادەی خوای پەروەردگار ئیرادەی دایتێ. ئەوە تەنها ئینسانەکە فێڵێک لە خۆی دەکا لە ئوموری دنیا، ئەو شتە هەڵدەبژێری کە لە بۆی گونجاوە لە بۆی باشە. باشە کاتێک دەبینی دوو کاسبی هەیە، دوو شت هەیە، دەستی ئەو شتەی هەڵدەبژێری کە شتێکی باش، کە کاتێک دێتە پۆلی شەش دەری وەڵای کاکە هەوڵ دەدەم، ناری وەڵای کاکە هیچ ناخوێنم، خوای گەورە چی لەو نووسیوم هەر ئەوە. ئەوە دەکا؟ کەس ئەوە دەکا؟ کەس ئەوە ناکە. باشە خێرەوە کەسە دێ کاتێک تاوان دەکە دەری هیچ کاکە هیچ خێرێ ناکەم و هیچ ئیشی باشی ناکەم، هەموو تاوانیش دەکەم، ئەو قەدەری خوای گەورەی لەسەری من نووسینە. بەڵام لە دنیایە کە بەو شێوەی ناکە. ئەفەلەیسە شەئن الأمرین واحدا؟ ئایا مەسەلەی دنیا و مەسەلەی دین ئوموری ئاخرەت وەکو یەک نییە؟ چیان ئەسڵ وایە ئینسان زیاتر هیتمامی پێ بدە؟ ئەو لە ئوموری دنیا وەها پەرۆشە لە بۆ ئەوەی چی؟ لە بۆ ئەوەی بتوانی داهاتوویەکی باشێ بی کە لەو ئێستا کە سبەینێ لەمە دیارە، سبەینێ لە کەسمان دیار نییە، سبەینێ لە کەسمان دیار نییە چمان بەسەر دێ چمان بەسەر نایە، بە هەمان شێوە قیامەتیشمان لێ دیار نییە. بەڵام ئایا خۆمان لەو سبەینێ ئامادە کردیە کە سبەینێ چمان هەیە؟ بەرنامە لە بۆ دانەیان نا، بەرنامەم لە بۆ دانەیە، لە بۆ ڕۆی دەزانم ئوموری دنیایە. بە هەمان شێوە کە لە ئوموری قیامەتیش کە ڕۆژی دواییش دێ کە بە هەمان شێوە دەبی خۆی لە بۆ ئامادە بکەیت، نابی خۆت تەسلیمی شتێک بکەیت کە لێی نازانی، علمت پێوە نییە. علمی خوای گوتمان قەدەر شتێکی چییە؟ شتێکی غەیبیە، ئەتوو ئەو ئینسانە چوزانی ئەوەی بەسەر هاتیە. وإليك مثالا يوضح ذلك، نمونەیەش تر، لو كان بين يدي الإنسان طريقان، درێ نمونەیەک دێمەوە لەبەر لەبۆ ئەوەی ڕوون کەوە ئەگەر بێت و دوو ڕێگا لەبۆ ئینسانێک هەبێ، أحدهما ينتهي إلى بلد كلها فوضى، دوو ڕێگا هەیە، ئەو ڕێگایانە یەکێکیان دەستا شارێک، ئەو شارە هەموو فەوضایە، قتل ونهب وانتهاك لأعراض وخوف وجوع، سەتاسەتیش دەزانی کاکە بەو ڕێگایە بچی بەو شێوەی لێت دێ. باشە کەسی دیتێ بستە مۆزەمبیق بری وڵای کاکە قەدەرە هەوڵ دەدا، هیچ کوردێک لە بۆ ئەو مۆزەمبیق ڕۆ هەوڵ دەدا، بەڵام هەموو کاکە وڵای هەوڵ دەدا لە بۆ بگاتە شوێندە بگاتە بەریتانیا. بە قەدەری خۆی ڕازی نییە کاکە، دە بە قەدەری خۆت ڕازی بە. لە پاشەوەی کاتێک لێ دەپرسی کاکە تو لە دنیاوە کە تێ دوو ئەوەی ئەدلۆ لۆ قیامەتێوە هەوڵ نادەین. بۆیە لێرە کە دەبینی نمونەکەی زۆر زۆر جوانە، نمونەیەک دەینی لە بۆ ئینسانێک دوو ڕێگای هەیە، دوو ڕێگە لە بەدەستیە، ئەو دوو ڕێگایە کە چیان کە دەیگەینتە شوێنێک شارێک هەمووی فەوزایە، هیچ سیستەمێکی تێدا نییە، کوشتن و بڕین و دزین و هەروە هەتکی ئەعراض و والثاني ينتهي به إلى بلد كلها نظام، بەڵام دووەم دەیگەینتە چێ شارێک هەمووی نیظامە و ئەمن مستتب، هەروەها دەیگەینتە ئەمنێکی مستقر، ئاسایشی ثابت، وعيش رغيد، ژیانێکی خۆش، واحترام للنفوس والأعراض والأموال. فأي الطريقين يسلك؟ لەو کاتە ئینسانێکیان ڕێگا هەر دەبژێری. خوای گەورە ژێری إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. خوای گەورە ڕێگایەکەی دایتە ئەو ئینسانەی وەکو ئەوەیە کە لە دنیادا تو خوای پەروەردگار یان چەند ئەپلیکەیشن، چەند ئۆپشنەک تێ، چەند اختیاراتێک تێ، لەو اختیارانە ئەتو هەر دەبژێری، هەر دەبژێری. زۆر کەسێ لێرێ کاتێک دەردەچی چەند ڕێگایەکی لەبەردەستیە، کەسمان نەدیتێ وەڵڵاهی کاکە ئێستا کە لە ئۆکرانیە شەڕە، بری وەڵڵاهی کاکە دەچمە ئۆکرانیە، لە دوایش بری وەڵڵاهی کاکە لەوێ بچی بکوژرێ، بری وەڵڵاهی کاکە وەڵڵاهی خۆم تووشی چ کرد، ئەوە کەس خۆی تووشی نارێ وەڵڵاهی کاکە تهمەکەی بداتە کەسە شیری، ئەو تاوانەی بداتە کەسێک، بەڵکو بەخۆ ڕێگایەکی هەڵبژاردێ. لە دنیا دەبینی ئینسانەکان چییە؟ ڕێگای چاکەکە هەڵدەبژێرن، بە لە قیامەتیش کاکە لە هەمان شێوەیش بە هەمان شێوە قەدەرێکە. چۆن لە دنیا قەدەری خۆت ئەو قەدەرەی هەیە دەبژێری کە خوای پەروەردگار مەشیئەتی دایەیە ئەو قەدەرەی هەڵبژێری، بە هەمان شێوە لە قیامەتیشدا لە بۆی هەوڵ دەین هديناه السبيل إما شاكرا وإما كفورا. إنه سيسلك الطريق الثاني الذي ينتهي به إلى بلد النظام والأمن. گومانی لەوە تێدانیە، ولا يمكن لأي عاقل أبدا، هیچ کەسێکی عاقل و ژی أن يسلك طريق بلد الفوضى، بچی وەڵای کاکە بستە شوێنێک کە فەوضای تێدا بکوشتن و نەهب و دزی تێدای، بەڵکو والخوف ويحتج بالقدر. لە پاشەوەی بستە ئەوێ بری وەڵای کاکە خەتا خەتای من نەبوو، ئەمن بەخۆم ناهاتی ئێمێرە، قەدەر پیلی گرتمە من لێرەی دانا. لەو دنیاە چییە؟ کەس ئەوە ناکا. فلماذا يسلك في أمر الآخرة طريق النار دون الجنة ويحتج بالقدر؟ باشە لەو لە دنیای ڕێگای ئاگر دەگری کە خوای گەورە دوو ڕێگای دانایە، ڕێگای جەنەتیشی دانایە کە توانای ئیرادەی دایتە ئینسانی کە ڕێگایەکان هەربژێری، هەروەها ئینسانەکە دێ ڕێگای ئاگرەکە هەردەبژێری، ئەو ڕێگای ئاگرە هەردەبژێری دون الجنەتی. لە پاشەوەی بری وەڵای کاکە خوای پەروەردگار ئەمری پێکردیمە بسمە شوێن دەر، بسمە دۆزەخ. ئەو بابەتە بە هیچ شێوەیەک لە لای خوای پەروەردگار چیە؟ قبوڵ نییە. ومثال آخر، نرى المريض يؤمر بالدواء. کەسێک بینە نمونەیەشتر، نمونەیەکی لە بۆ کەسێکی کە نەخۆش بی، کە ئەو نەخۆشە پێویستی بە دەرمان بی، پێویستی بە چارەسەر بی. باش ئەو دەرمانی کە دەیدرێتێ نەخۆش، ئەو دەرمانی پێی خۆشە، پێی خۆشە کاکە. فيشربه ونفسه لا تشتهيه وينهى عن الطعام الذي يضره فيتركه. تەماشا دەکەی دەرمانەکەی دەداتێ، دەرمانەکەی پێ خۆش نییە. هەروەها دەریکان خۆ لە کۆمەرە خواردنێک خۆ پارێزە، دێ خۆ لە کۆمەرە خواردنێک دەپارێزی لۆ فيتركه الذي يضر فيتركه ونفسه تشتهي كل ذلك طلبا للشفاء والسلامة. هەمووی ئەوە لە بۆچیە؟ هەمووی ئەو شتانە دەکە کە نەفسەکەشی چییە؟ نەفسەکەشی لەگەر ئەو شتە چییە؟ دەرمان شتێکی ناخۆشە بەڕاستی. لە کۆمەرە خواردنێکیش مەنعکەن بری وەڵا کاکە گۆشتی مەخۆ، لە پاشەوەی پاقلاوی مەخۆ، لە دواوەی مەخۆ، کابرا وەڵاهی حەزی لێ تەشتەهیهی کە نەفسەکەشی لۆی دەستی، بەڵام لەبەر ئەوەی لێ سەلامەتی خۆم تەندروستیەکەم باشترە، چی لێ دەکا؟ واز لێ دەینی. ولا يمكن يمتنع عن شرب الدواء. أو يأكل الطعام الذي يضره ويحتج بالقدر. ناکرێ لە پاشەوەی بسی کاکە سڕ دەزانی دکتۆر ئەو شتانەی پێ گۆتێ، کاکە زەختت هەیە، کاکە شیوەکانە دەبی کەم خێمن، لە دوای بەخوای زەختی بخۆی لە زەختت فورمی یەک زەڵتە لێن دەندا و چییە؟ کابراش لە پاشەوەی چی لێ دێ؟ لە پاشەوەی ئەوەی لێ دەبرین کاکە وەڵڵاهی کاکە ژنەکە یەک چەنگە خۆی لەو تێ کردو لە پاشەوەی کابراش مرد بری ويحتج بالقدر دا حجە بە قەدەر بینت و برە کاکە خەتای قەدەرە خەتای من نییە، ئەو بابەتە قبوڵ نییە. فلماذا يترك الإنسان ما أمر الله به ورسوله أو يفعل ما نهى الله عنه ورسوله ثم يحتج بالقدر؟ وەکو ئەو کەسەیە کە کاتێک خوای پەروەردگار ئەمری پێکردی ئەو شتان نەکا، هەروە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەمری پێکردی ئەو شتان نەکا، هەروە ئەمریش پێکرا ئەو شتانە بکە، لە پاشەوەی نە ئەمرەکان دەکا و نە نەهیەکانیش دەچی دەکا، ئەمرەکان ناکە و نەهیەکانیش دەچی دەکا، لە پاشەوەش دەرێ کاکە کاتێکی جێ دەسە ويحتج بالقدر، حجە دەین تۆ بە قەدەر کە خوای پەروەردگار ئەمری پێکردیە. والسابع أن المحتج بالقدر على ما تركه من الواجبات أو فعله من المعاصي ولو اعتدى عليه شخص فأخذ ماله. درێ کاکە ئەتوو احتیجاج بە قەدەر دەینیۆ، باشە قبوڵتە کەسێک بێ پارەت لێ ببە؟ خۆ ئەگەر بێت و قەدەر وابی کەواتە هەموو شتێک بە چییە؟ هەموو شتێک بە قەدەرە. قبوڵتە کەسێک بێ غەدرت لێ بکە؟ قبوڵە کەسێک بێ ماڵت بزی؟ قبوڵە کەسێک بێ بتکوژی؟ هەمووی ئەگەر بێت و ئەتو احتیجاج بە قەدەر دەینی و دەبی بە هەمان شێوە حجەج ئەو حجەج بدەیە چێ؟ ئەو حجەج بدەیە بەرامبەرەکەت کە کەسێک دزی لێ دەکەن نابێ هیچ فزڵ لە دەوت دەربێ، برێ کاکە ئەوە بە قەدەر ڕوویدایە. کاتێک دێم کەسێک منداڵێکی کەسەکەی دەگوژی، برێ کاکە قسان مەکە، لەبەر ئەوە تو بڕوات بەوەیە کە قەدەر وەزعی تۆ هەیە کە نوێژی ناکەی ڕۆژی ناگری ئیمان بەخواینن، کەواتە کەسێک لێ دەگوژی بە هەمان شێوە ئەو قەدەرە، ئەو قەدەرەیە تو باز دەکەی بەو شێوەیە. بۆیە لو اعتدى عليه الشخص فأخذ ماله أو انتهك حرمته ثم احتج بالقدر وقال لا تلمني فإن اعتدائي كان بقدر الله لم يقبل حجته، فكيف لا يقبل الاحتجاج بالقدر في اعتداء غيره عليه ويحتج به لنفسه في اعتدائه على حق الله تبارك وتعالى؟ چۆن قبول لك ئەگەر بێت و کەسێک کە اعتدای لەسەوی کردیا قەدەر لەکنەوەی حجزەنی، ئەدی چۆن قبول لەکە کە بە خۆی ستەم لە مافی خوای پەروەردگار دەکات لە پاشەوەی احتیجاج بەس دەین تۆ احتیجاج بە قەدەر دەین تۆ؟ بۆیەوە ئەو بابەتە کە احتیجاجی ناوە بە قەدەر تەنها ئینسانەکە خۆچیە خۆ دزینەوەیە، چونکە کەسەکە نە چووە لەوحی مەحفوظ بخوێنتەوە نە لەناو گەیشتی علمی خوای پەروەردگار بزانانی علمی خوای پەروەردگار چییە. لە پاشەوەی دەبین لە ئوموری دنیا کەسەکە بەو شێوەی مامەڵە لەگەر ئەو شتانە دەکە لە بۆری گونجاوە. هەروە کاتێکیش دەبینی کەسێک کە غەدرێکی لێ دەکا احتیجاج بە قەدەر نایتەوە، خێرە کاتێک لە بۆ خەڵکی احتیجاج بەڵگە قەدەر ناکەیە، بەڵگە لە بۆی کەسەکە لە تاوان ڕزگارکەی خۆت بە هۆکاری قەدەر دەتەوێت لە تاوانێک ڕزگار بی کە خوای پەروەردگار کە بابەتەکە چییە؟ بابەتەکە بە تاوانی دادێ. ويذكر أن أمير المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه رفع إليه سارق استحق القطع فأمر بقطع يده، فقال: مهلا يا أمير المؤمنين، فإنما سرقت بقدر الله. فقال عمر: ونحن إنما نقطع بقدر الله. کە ئەوە ویستێتی کە شتێک بکە کە خۆی ڕزگار بکە، بەڵام نەیزانێ کە ئیمامی عومەر چییە. ئیمامی عومەر عیملاقە، عیملاقێکە کە لەبەر دەستی پێغەمبەر صلی الله علیه وسلم پەروەردە کرا. گوتی ئەم بە قەدەری خوای پەروەردگار، ناقەشەی لەگەر نەکردی قەدەر ئەو بابەتەیە، قەدەر ئەو هەیە، قەدەر ئەو هەیە، ئەو ئاەت و حەدیسایی لۆ بین تۆ زانیتی مستەوایەکە هێر ئۆندەیە. زۆر زاروێ جوابی کەسەکە بە قەدەر عەقلی بی، بۆی ڕاستەوە ونحن إنما نقطع بقدر الله. ئێمەش کاتێک دێن دەستی تو دەبڕی بەچ دەبڕی؟ بە قەدەری خوای پەروەردگار. کەواتە ئەگەر بێت تۆ دزیت کردی بە قەدەری خوای گەورە، کەواتە ئەمە ڕازینە کاکە دزیت کردی بە قەدەری خوای گەورە ڕازینە، بەڵام بە هەمان شێوەش ئێمەش دێن دەستی تو دەبڕین بە قەدەری خوای پەروەردگار، توش دەبی چی؟ توش دەبی ڕازی بی. باش، کەواتە ئەوە حجە نییە ئەو کەسانەی کە دەڵێن وڵای کاکە خوای پەروەردگار لەسەر ئێمەی چییە؟ وانووسیوە، وانووسێ، چونکە یەکەمیان لە لەوحی مەحفوظیان نەدیتێ و دووەمیشیان کە ئەگەر بێت تو تەمەشا بکەین لە بابەتی دنیاە کە تینە 2 دینار و 2 دۆلار و بەو شێوەی مامەڵە ناکەن. سێمیشیان. کە ئەگەر بێت و کەسێک زوڵمیان لێ بکە وەڵای کاکە کەسی احتجاج بە قەدەر بین تۆ لێی قبوڵ چیە لێی قبوڵ ناکەن. للإیمان بقدر ثمرات جلیلە منها کەسێک کە بڕوای بە قەدەر هەیە کە چەندەها کاریگەر و چەندەها بەروبوومی جوانی هەیە. یەکەمیان دەبتە هۆی ئەوەی اعتماد علی اللە تبارک وتعالی کە ئەو کەسەی بڕوای بە قەدەری هەیە کە پاڵپشتیەکی تەواوی بەسی هەیە بە زاتی اللە عند فعل الاسباب بەڵام چ کاتێک اعتمادێکی علی اللە تعالی ئاگادار بن ئەمە دووشتمان هەیە شەرت نییە هەر کاتێک ئینسان هۆکارەکانی گرتە بەر ئامانج بێ یعنی سەبەب هەیە نیە کە ئامانج هۆکارەکان هەیە و هەر پاشێ ئامانجێکی دیاری یعنی هیچ ئامانجێک بە پێی هۆکار چییە؟ بە بێ هۆکار نایەتەتی یعنی هیچ ئامانجێک ئللا دەبی چی هەبی؟ دەبی هۆکاری هەبی بەڵام مەرز نییە هەر هۆکارێکە تۆ گرتە بەر ئامانجەکەی بپێچی بۆ نمونە کەسێک هەوڵ دەدا کە دەوڵەمەند بی هەوڵ دەدا و کاسبی دەکا و شەو نخۆنی دەکا بەڵام ناگاتی ناگاتی ئەسبابەکانیش دەگرتە بەر ئەسبابەکانی سیە دەگرتە بۆیە دەرێن الاعتماد على الله تبارك وتعالى عند فعل الأسباب کاتێک دێین کە ئەسبابەکانیش دەکەین کە اعتمادی کاملمان لەسەر ئەسبابەکان دەبی بکەین بەڵام لە هەمان کاتیشدا تەوەکولی تەواومان لەسەر هاتنەدی ئامانجەکانمان چییە؟ ئامانجەکانمان لە لای ذاتی تبارک وتعالی چونکە قەدەرەکە ئەمە نازانین دوعا دەکەین خوای پەروەردگار ئەو شتەی لە بۆ هەوڵدەین لە قەدەر لە بۆ ئێمە چییە؟ لە قەدەر لە بۆ ئێمەی نووسیبی بەڵام بە هەمان شێوە هۆکارەکان دەگرینە بەر بحيث لا يعتمد على السبب نفسه نابی اعتمادی لەسەر سەبەبەکە بێ اعتمادەکە لەسەر چێە؟ ذاتی اللە بەڵام فعل الاسبابیش دەکا ئەسبابەکانیش دەبی ئەنجامدا بەڵام ئیعتیماد لەسەر ئەسبابەکان ناکا بەڵام هیچ کارێکیش هیچ ئەنجامێکیش بەبێ سەبەب نییە بەڵام سەبەبەکە دەبی هەر بکرێ بەڵام نابی ئینسانی ئیماندار تەوەکولی لەسەر چ بی؟ لەسەر ئەسباب بی ئیعتیماد و تەوەکولی لەسەر چیە؟ ذاتی خوای پەروەردگارە ئەو کەسێک کە بڕوای بە قەدەرە تێدەگا کە ئیعتیمادەکەی کاتێک ئەسبابەکان دەگرتە بەر لە پاشەوەی تەوەکولێکی تەواوی هەیە فإذا عزمت فتوکل علی اللە عەزمەکە لە چیە؟ عەزمەکە لە فعلەکەیە عەزمەکە لە چیە؟ لە فعل و لە ئیرادەکەیە ئینجا دەبی ئەو کەسە تەوەکول لەسەر خوای پەروەردگار کە لأن كل شيء بقدر الله تبارك وتعالى بەر ئەوەی هەموو شتێک چیە؟ بە قەدەری خوای پەروەردگارە بە قەدەری خوای پەروەردگارە. ثانيا ألا يعجب أن لا يعجب المرء بنفسه نا ئەوە مبني مبني مجهول نییە لەبەرەوەی فاعلەکە دیارە بنفسه عند حصول مراده نابی ئینسان مرۆڤ ئیعجاب کە بە نفس بە خۆی کاتێک خوای پەروەردگار مرادێکی لە بۆ دەهینتە جێ ئەگەر بێت و ئەگەر بێت و بڕوای بە قەدەر نەبی بڕوای بە قەدەر نەبی وەکو قارون چی دەگوت انما اوتیته علی علم دەیکردە چێ؟ دەیکردە پیاوەتی خۆی لەبەرئەوەی بڕوای بە قەدەری خوای پەروەردگار نەبوو. بەڵام کەسێک ئەگەر بێت و خوای پەروەردگار عیلمێکی دایە یان دەوڵەمەندێکی دایە یان دەسەڵاتێکی دایە دەرێ ئەوە لەلایەن کێیە؟ ئەوە لەلایەن خوای پەروەردگارە. لەلایەن کێیە؟ لەلایەن خوای پەروەردگارە. لأن حصوله نعمة من الله تبارك وتعالى ئەو شتێک کە پێی درایە نیعمەتێکی خوای پەروەردگارە بما قدره من اسباب الخیر کە خوای پەروەردگار تەقدیری کردیە و لەبۆچی لاسباب خیر والنجاح واعجابه بنفسه ينسيه شکر اللە شکر هذه النعمە ئەگەر بێتو ئەو کەسە ئیعجاب کا سەرسامی بەخۆی چیە مەسەلەی شوکرەکە چی لێدێ شوکرەکەی واز لێدێنی و هەروەها لەبیر دەکا بەڵام ئەگەر بێتو بڕوای بە قەدەری خوای پەروەردگار بی هەرچەندە پلەی بەرزتر بی هەرچەندە گەورەتر بی ئەو کەسە زیاتر چ دەکا زیاتر شوکرانەی نیعمەتی خوای پەروەردگار دەکات چونکە دەزانی ئەوە لەلایەن کێیە؟ لەلایەن قەدیری هاتیە لەلایەن قادری هاتیە. ثانیا الطمأنینە دەبتە هۆی ئارامی والراحة النفسیە باشە. سێ بما يجزي عليه من أقدار الله تبارك وتعالى فلا يقلق بفوات محبوب أو حصول مكروه لأن ذلك بقدر الله الذي له ملك السماوات والأرض وهو کائن لا محالە. ئەو کەسەی کە بڕوای بە قەدەری خوای پەروەردگارە کە لە ڕووی دەروونی زۆر زۆر چیە موتمەئینە دەزانی ئەو شتانەی کە لە بۆی دێ. کە ئەو شتانەی لێ دەفەوتێ، هەروەها کە ناخۆشیەکی بەسەردا دێ لە پاش ئەوەی کە ڕوو دەدا، هەمووی لە چێن دەردێ؟ لە قەدەری خوای پەروردگارە. لە هەمووی چیە؟ لە قەدەری خوای پەروردگارە. بۆیە خوای پەروردگار وفی ذلک یقول اللە تبارک وتعالی ما اصاب من مصیبە فی الارض، هەر شتێک کە ئینسان تووشی دەبی لە زەویدا، کە عولەماکان باسی ئەوەکەی لە زەوی وەکو با برێین بێ بارانی و هەروەها نەبوونی دارەوێڵ و هەروە نەبوونی ئەو بابەتانە، ولا فی انفسکم، هەروەها ئەو مصیبەتانەی کە لەلایەن نەفس ئینسان توش دەبی، ئینجا نەفسی خۆی بی یان نەفسی خۆشەویستانی خۆی بی کە خوای پەروردگار مصیبەتی توش دەکە، الا فی کتاب، الا لەکی لەوحی مەحفوظ چیە؟ لە لەوحی مەحفوظدا هەیە، من قبل ان نبرأها، پێش ئەوەی ئەو نەفسە چیە؟ پێش ئەوەی نەفسە خەڵق بکرێ. ئەو بابەتانەی ئێستا کەمە دانیشتینە لێرە، پێش ئەوە ئێمە هەر هەبین، پێش ئەوەی دنیایش هەبی 50,000 ساعت ڕاستەوخۆ ئەو شتانە هەموو دادرێ. بابرێ ساڵەکەی گەگەر بێت برێ ئۆندەی ئۆندێ سەعات ئۆندە مەدینە دادەنیشن ئەو دەرسەی باس دەکەین. ئەوە هەمووی لە کتێبی چیە؟ لە لەوحی مەحفوظ نووسرا. من قبل أن نبرأها، قبل پێش ئەوەی ئینسانە دروست بکرێ. نبرأها یعنی هاکە لە بۆ نەفسەکەی دەبرێتەوە دەگرێت. إن ذلك على الله يسير، ئەو بابەتە شتێکی زۆر زۆر ئاسانە کە پێش ئەوەی تۆ شتێک دروست بکەی تۆ قەدەرەکەت لۆ چ لێ کردبی؟ تۆ قەدەرەکەت هەموو لە بۆ چییە؟ لە بۆ نووسیبی لە علمی خۆی و هەروەها لە لەوحی مەحفوظە. لكي لا تأسوا على ما فاتكم، هەروەها بۆ ئەوەی دڵ تەنگ نەبن بەوەی کە لێتان چووە. یعنی درێوەکەی نووسرایە کە شتێک ئەگەر بێت و لێتان چوو بزانەوە خوای گەورەی لە قەدەر لۆی نووسینە و هەروەها حزن و هەروەها تووشی بابرین حزن نەبن. ولا تفرحوا بما آتاكم، هەروەها دڵخۆشیش نەبن بەوەی کە پێی داینە، چونکە هەمووی چیە؟ هەموو نووسرایە في كتاب والله لا يحب كل مختال فخور. لە پاشەوەی خوای گەورە بە بیرمانەیتەوە ئەو کەسانەی خۆشناوێک کە متەکەبیرن و هەروەها کە شانازی بە خۆیان دەکەن. لەمەشا لێرە دەبینی شانازی بە چ؟ شانازی بەوەی دەکە کە خوای پەروەردگار شتێکی دایتی، شانازیەکەی ناگەڕێتەوە، چونکە ئەو ئینسانەیە کە بڕوای بە قەدەر نەبوو دەسەڵات یان هەبوونەکەی خۆی دەداتە پاڵ چێ؟ دەداتە پاڵ خۆی. حتی زۆر جارەوەی ئینسان جوانیەکەی خۆی بە جوانیەکەی خۆی سەرسام دەبی، وا دەزانی ئەو جوانیە بەخۆ خۆی هۆی لێ کردیە. ئەوە دەبی شکرانی نیعمەتی خوای پەروەردگار دەبی کە ئەو کەسە کە دەبی بە قەدەری خوای لا تفرحوا بما آتاكم، بە هیچ شێوەی ئینسانێک کە دڵی خۆش نەی بەوەی کە خوای پەروەردگار چییە پێیدایە ببتە هۆی چی؟ والله لا يحب كل مختال فخور، ببتە هۆی ئەوەی متەکەبیر بی بۆی کە شانازی بە خۆی بکا. کەواتە لێرە قەدەرەکەی خوای پەروەردگار چییە؟ دەبتە هۆی ئەوەی دڵ ئارامی لە بۆ کەسەکە کاتێک شتێکی باشی لۆ دێ شکرانەی خوای پەروەردگار دەکا، هەم بە ئەجری و حیساب دەکەی. کاتێک مصیبەتێکی لە بۆ دێنی سەبر دەگری، هەم بە هەمان شێوە کاتێک عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم، ئەو بابەتانە دەخوێنتەوە. هەروە تەمەشا قەدەری خوای پەروەردگاری دەکا، دەرێ ئەوەکەی هاتیە خوای پەروەردگار قەضایەکەی کە هینایە، دەرێ من ڕازیم بۆ قەضای ئینشاءالله سەبری لەسەر دەگرم. هەروە پێغەمبەر صلی الله عليه وسلم کاتێک دەفەرموێ عجبا لأمر المؤمن إن أمره كله خير وليس ذلك لأحد إلا لمؤمن. لێرە ئەو بابەتە پەیوەندی بە قەدەر هەیە. یعنی ئێستا کە ئینسانەکان دوو زۆرن، ئینسانێکمان هەیە کە بڕوای بە قەدەری خوای پەروەردگار هەیە، ئەو ئینسانی بڕوای بە قەدەری خوای پەروەردگار هەیە بەو شێوەی کە ئیسلام دەیهەوێ هەموو کار و کردەوەکانی دەبتە خێر. بەڵام کەسێکی تر ئەگەر بڕوای بە قەدەری خوای پەروەردگار نەبی هەموو کارەکانی دەبتە شەڕ، چونکە کاتێک نیعمەتێکی بەسەردادی خۆی پێ هەردەچێشی، کاتێکیش ناخۆشیەکی بەسەردادێ ڕاستەوخۆ مەیئوس دەبی، یەئس دەیگری، هۆدووچیان لە هۆدوو کات دەبتە چ؟ ئینسانەکە تاوانبار دەبی. بەڵام ئەگەر بێت و ئیماندار بی کاتێک دێ نیعمەتێکی بەسەردادێ لەو نیعمەتەی چیە سوپاس و شکرانەی خوای پەروەردگار دەکا خێرە. هەروە کاتێکیش مصیبەتێکی بەسەردادێ سەبر دەگری و ئارام دەگری و دەرێ لە لای خوای پەروەردگارە ڕاستەوخۆ بە هەمان شێ دەبتە چی؟ دەبتە خێر. کاتی ئینسانیاوە تێ لە خۆشی دەژی، ژیانی ئینسانی یان خۆشیە یان چیە؟ ناخۆشیە. ئیماندار کاتێک کە بڕوای بە قەدەرە خۆشیەکەی هەم عیبادەتە لە بۆی، هەم کاتێکی لە ناو ناخۆشیە دەبتە هۆی چی؟ دەبتە عیبادەت وەکو ئەو وما وليس ذلك لأحد إلا لمؤمن. إن أصابته سراء شكر فكان خير له. ئەگەر بێت و تووشی سراء با، یعنی سراء هەر ناخۆشیەک بی، شكر ئەگەر بێت و خۆشیەک بی، شكر ئەوە لەو کاتەی فكان خيرا له، هەر خۆشیەکی بەسەردابێ شکرانەی خوای پەروەردگاری کرد، ئەوە دەبتە هۆی چ؟ فكان خيرا له. لەبەرئەوەی دەزانین لەلایەن چێ هاتیە؟ لەلایەن خوای پەروەردگار هەیە، لە قەدەری خوای پەروەردگار هەیە. وإن أصابته ضراء صبر، ئەگەر بێت و ناخۆشیەکی بەسەر بێ، هەر ناخۆشیەک بی، صبر فكان له فكان خيرا له، دەبتە هۆی چ؟ دەبتە خيرا له. بۆیە قەدەر کە ئینسان وەلێ دەکە ئینسانێکی هاوسەنگ دروست بکە، ئینسانێکی تەندروست دروست بکە، ئینسانێک بتوانێت بەرەنگاری ئەو مادیەتی ئێستاکە بتۆ بەڕاستی، هەروە بتوانی بەرەنگاری ئەو هەموو ناخۆشی ئێستاکە لەو سەردەمەی هەیە بتوانی خۆی ڕابگری. ئەگەر بێت و بڕوا بە قەدەر نەبا لە ئەو عالەمی ئیسلامی بە هەزارەها ڕۆژانە بە هەزارەها کەس خۆی ئینتحار دەکرد، لەبەر ئەوەی چییە؟ ئەو پەڕی ناخۆشیە، ئەو پەڕی ناخۆشیە کە عالەمی ئیسلامی بەسەری داهاتیە. یعنی لەو ناخۆشی تێدا ئینجا تەمەشا دەکەین کە ڕێژەی ئینتحارکردن زۆر زۆر کەمە لە چاو ئەوروپا و لە چاو جێگایەکی. ئەوەش دەگەڕێتەوە سەر چی؟ ئەوەش دەگەڕێتەوە سەر ئیمانی بە قەدەر. بۆیە دەبی ئیمان بە قەدەر کە چەندی توند و تۆڵتر بکەیت لە ناو ئەو جیلەی دادێن، چونکە بەڕاستی ئەو جیلەی ئێستاکە دەبینین جیلێکە دوور بکەوتی تۆ لەو بابەتانە. بۆیە دەبینین ئێستاکە تەڵەبەیەکی گچکە پۆلی شەش پۆلی سێی دەکات نۆ کاتێک وەردەگرتووە، ئەگەر بێت و مامۆستای خۆی لێ تووڕەکە زۆر زۆر پێ تەبیعی ئێستاکە خۆی چ لێ بکە؟ خۆی بکوژی. لەبەر ئەوەی بابەتی قەدەر لەکنیی چییە؟ بوویت یعنی شتێک نییە لەکنەوی فێرکرابی قەدەر چییە. ئەوە بابەتێکی زۆر زۆر خەتەرە کە مەسەلەی پەروەردە، کە ئەو بابەتەی کە بابەتی ئاینی کە کاڵ کرایتەوە کە خاستەن بە قەدەر بەڕاستی دەبتە هۆیەوە ئینسانێکی سابر دروست دەکە، ئینسانێکی شاکر دروست دەکە. لا في القدر طائفتان، دێنە سەر دوو طائفەمان هەیە، دوو فرقەمان هەیە. ئەو فرقانە لە بابەتی قەدەر بە هەلە تێگەیشتنە، یەکەکیان جەبریەکانە، دومیان قەدەریەکان. جەبریەکان الذين قالوا إن العبد مجبر على عمله. جەبریەکان چێنە؟ ئەوە پێناس الذين قالوا إن العبد مجبر على عمله. دەنێن کاکە عبد ئینسان مرۆڤ ئیجبارە، زۆری لێکراوە لەسەر کارەکانی. ئێستا مە هاتینە زۆریمان لێکراوە، دەبی لە هات بین. وليس له فيه إرادة ولا قدرة، نە ئیرادە هەیە نە قدرەتی هەیە، نەویستی هەیە نە تواناشی هەیە. ئەوە پێیان دەوترێت چێ؟ جەبر. یعنی کەواتە دەدەن ئینسان چییە؟ مخەیەرە یا مسەیەرە؟ مسەیەرە. باش، ئەو مسەیەر. ئەوانە پێیان دەوترێت جەبریەکان، دەرێن کاکە ئینسان مسەیەرە. ئینسان چێ؟ هیچی بەدەستە خۆ نییە، نە مەشیئەی هەیە نە ئیرادەی هەیە، هیچی نییە. باشە؟ والقدرية پێچەوانەی وانە، دەرێن چێ؟ قالوا إن العبد مستقل بعمله في الإرادة والقدرة وليس لمشيئة الله تعالى وقدرته فيه أثار. ئەو پێچەوانەی وانە، دەرێن کاکە عەبد مەشیئەت و ئیرادەی شتێکی سەربەستی کاملە، هەروەها مەشیئەی خوای پەروەردگار الله تعالی و قدرته فيه هیچ ئەثەرێکی لەسەر نییە، هیچ ئەثەرێکی لەسەر نییە. کەواکە کەئەنەما کاتێک ئێمە هاتینە ئێرە خوای گەورە مەشیئەتی لەسەر نەبوو، کەئەنەما هاتینە ئێرە خوای گەورە قدرەتی لەسەر نەبوو. ئەوە ناکرێ کاک. یعنی ئەو بابەتە هۆدووچیان بین ئیفرات و چییە؟ تفريطيان چییە؟ گرتیان. والرد على طائفتين الأولى الجبرية بالشرع والواقع. يكميان كولان ددين الجبريكيان. أما الشرع فإن الله تعالى فإن تبارك وتعالى أثبت للعبد إرادة ومشيئة. أقربتنا مشا شرع بكين قرآن بكين لتندها شوين خواي پروردگار إرادة ومشيئة لبو إنسان چیە؟ دانا وأضاف العمل إليه. هەروە عملشی دایتە. قال الله تعالى منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة. يريد هەندێک لێوە هێوا دەتان هەوێ، کەواتە لێرە چی دایتی خوای پەروەردگار؟ چی دایتە؟ ئیرادەی دایتی. يريد إرادة دایتی. منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة. وقال تعالى وقل الحق من ربكم فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. دەبینی وزارەی مەشیئەی دایتی، ئەوێ ئیرادەی دابێ. يريد هەرچی دەیەوێت ئەوە ئەو زارەی خوای پەروەردگار چی دایتێ؟ فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر، کاتێ خوای پەروەردگار ئەو بابە بابەتەی دایتێ هەر کەسێک ئەوەی بوێ هەر کەسێک ئەوەی بوێ، کەواتێ لێرە چی دایتێ ئینسانی؟ مەشیئە و ئیرادەی دایتێ. إنا اعتدنا للظالمین نارا أحاط بهم سرادقها. وقال تعالى من عمل صالحا فلنفسه، کەواتە من عمل صالحا هەر کەسێک، کەواتە ئینسان عمل صالحا فلنفسه ومن أساء فعليها وما ربك بظلام للعبيد. کەواتە لێرە ئینسانەکە چی دەکا؟ عەمەلی بە خۆی دەکا. کەواتە لێرە مەشیئەی هەیە ئینسانەکە یان نا؟ قودرەی هەیە یان نا؟ قودرە و مەشیئە هەیە. کەواتە جەبریەکان لەو بابەتەی کە چەندەها ئایەتی ترمان هەیە کە خوای پەروەردگار لمن شاء منكم أن يستقيم، باسی ئیستیقامە ئەو بابەتەی دەکا. چەندەها شوێن کە خوای پەروەردگار باسی مەشیئەتی دەکا کە درایتە پاڵ ئینسانی هەر ئیرادەش دایتە پاڵ ئینسانی منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة. وأما الواقع ئەگەر بێت و تەمەشا واقعکەین کاکە، فإن كل إنسان يعلم الفرق بين أفعاله الاختيارية التي يفعله بإرادته. هەر کەسێک بینی کاکە کاتێک کارێک دەکا خۆی دەزانی ئەو فعلانەی کە دەیکە فعلی اختیارین و هەندێکی فعلی اختیاری نینە، كالأكل والشرب والبيع والشراء، ئەو شتانە هەمووی دەکردرێ کاک، ئەو شتانە چنە؟ بەخۆی دەزانی کە بە اختیاری خۆی ئەو شتانە دەکا، بە اختیاری خۆ. بەڵام ئەو کەسانەی کە ئەو بابەتەی ئەوە لێ دەکەن مەبەستیان وێیە خۆ بدزنەوە لە هەندێ تەکالیفی شەرعی، تەکالیفی شەرعی کە یان بە شێوەیەک لە شێوەیەکان کە دەلێن عەبد مجبەڕە، کەواتە عەبد هیچی لەسەر نییە گەر بێت و مجبەڕ بی، هیچی چییە؟ هیچی لەسەر نابی. بەڵام لە واقعدا کە ئینسانەکان بەخۆیان دەچن کاتی خواردن دەچن خواردنی دەخۆن، کاتی دەچن ئەگەر بێت کڕین و فرۆشتنێک بۆ دەچن کڕین و فرۆشتنێک دەکەن، هەروەها بەو شێوەیە. وبينما يقع عليه بغير إرادته كالارتعاش من الحمى والسقوط من السطح، فهو في الأول فاعل مختار بإرادته من غير جبر، وفي الثاني غير مختار ولا مريد لها لما وقع عليه. والسقوط من السطح دیارە لەوانەیە نەک بە خۆ خۆی فرێدا، یعنی کە بە شێوەیەک لە شێوەکان کە ئاگای لە خۆ نەبی، کە دەبی غێر ئیرادێ بی، چونکە سقوط من السطح دوو شێوەیە، لەوانەیە بە ئیرادەی خۆی بی، لەوانەیە بەس لێرە مەبەستەکە چییە؟ غێر ئیرادەی خۆیە، کە هەندێک کەسەیە کە زۆرن خۆشیەکە ئینسان لە خەو هەڵدەستۆ دەڕوا، ئێوە ئەوە غێر ئیرادیە، گریما ئەو کەسە بەر بۆ ئەوە دەزانی ئەو کەسەکە بەر بۆ دەنێ کاکەوە خۆی بە خۆی ئینتیحار نەکردی، ئەگەر بێت و بشمرین خۆشیەکی هەبووە بەو شێوەیە کە غێر ئیرادیە. کەواتە ئینسان بە خۆی دەزانی ئەو فعلانەی دەکا هەندێکی بە خۆی تەصنیفی کردیە لە واقعدا، دەری ئەو فعلانە بە خۆی اختیاری و غێر اختیاری هەیە، لێدانی دڵی غێر اختیاریە. باشە مەعیدەی کاتێک خواردن دەخوا دەیجوی ئەوە اختیاریە، بەڵام کاتێک دەسە ناو مەعیدەی، مەعیدەی ئیش دەکات چییە؟ مەعیدەی بە خۆی ئیش پێ دەکا، وڵای کاکە هیچ بەدەستە خۆی نییە، شتێکی چییە؟ شتێکی مەعیدەکە مجبەرە بەو شێوە ئیش بکە، بەڵام کاتێک پاروەکان لە ناو دەوی خۆ دەنێ شتێکی چییە؟ اختیاریە، اختیاریە. باش کەواتە ئینسان چی هەیە؟ ئینسان مجبەر نییە وەکو جەبریەکان وا دەکرێن، بەڵکو مەشیئەتێکی هەیە، مەشیئەتی هەیە و ئیرادەشی هەیە. والرد على الطائفة الثانية، هەروەها وڵامدانەوەی طائفەی دووەمیش کە مەشیئەتەکەی دەکەنە کولی مەشیئەت، مەشیئەتی خوای پەروەردگار فەرامۆش دەکەن کە ئەنەمە ئینسان ئەو پەڕی مەشیئەتی هەیە، خوا ئیرادەی خوای پەروەردگار هیچ تەداخلێکی لە ئینسانەکەدا نییە. ئەو مەفهومە مەفهومێکی غەڵەتە. بە هەمان شێوە لە دوو ڕوانگە، لە ڕوانگەیەکی شەرعدا أما الشرع فإن الله تعالى خلق كل شيء وكل شيء كائن بمشيئته، خوای پەروەردگار هەموو شتێکی دروست کردی، هەموو شتێک کە کاتێک لەو بوونەدا هەیە بە ویستی الله تعالى هەیە، بە ویستی چی؟ بە ویستی الله تعالى هەیە كائن. وقد بين الله تعالى في كتابه أن أفعال العباد تقع بمشيئته، هەروە خوای پەروەردگار لە قورئانیش ڕۆیەنی کردووە کە ئەو فعلانەی ئینسان کە ڕوودەدا بە مەشیئەتی خوای پەروەردگار ڕوودەدا، بە قودرەتی خوای پەروەردگار ڕوودەدا. ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. تمشاك. ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم، ئەگەر خوای پەروەردگار ویستی بووە ئیرادەی لەسەر بووە ئەو شتە ڕووی نەدا بە ڕووی نەدا، بەڵام ویستی لەسەر چ بوو؟ ویستەکە لەسەر چییە؟ لەسەر ئەوەی خوای پەروەردگار ئەو ئیرادەی دایتە ئینسانی کە یەکتر چییە؟ بتوانن یەکتر بکوژن. ئەو ویستەی داتێ، ویستێکی ئەو ویستەشی دایتێ لە بۆ تاقیکردنەوەیە. من بعد ما جاء من بعده من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر. دەبینی لێرە خوای گەورە باسی مەشیئەتیش دەکە، باسی هەروەها فعلی ئینسانەکانیش دەکا. ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر. هەندێکیان ئیمانیان هینا، کەواتە بەخۆی ئیمانیان هینا. هەندێکی خوای پەروەردگار فعلەکەی دایتۆ چێ؟ فعلەکەی دایتۆ پاڵ چێ؟ پاڵ ئینسانەکەی. ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. خوای پەروەردگار ئەوەی بیوێ ئەوە دەوێ. کەواتە لێرە خوای پەروەردگار ئەوەی ویستیە. کەواتە لێرە خوای پەروەردگار چی؟ مەشیئەتی خوای پەروەردگارە کە ئینسان بەو شێوەی دەتوانی کە هەندێ بابەتیە، بابەتی بینی خێر و شەڕ چیە هەڵبژێری. مەشیئەتی خوای پەروەردگارە. ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين. خوای پەروەردگار ئەگەر بێت و ولو شئنا لآتينا كل نفس هداها، ئەگەر بێت و ویستمان لەسەر بە هەموو نەفسێک چیمان دەدایە؟ هودا، هیدایەت دەدا. بەڵام خوای پەروەردگار چی دنیای دروست کردی لە بۆچی؟ إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. دەبێت دوو ڕێگا هەبێت. ئەو دوو ڕێگایە ئینسانەکە چییە؟ ئینسانەکە تاقی دەکرێتەوە. ئەگەر بێت و ئینسانەکە هەموو نەفسێک هیدایەت دراوە، هەنجینە جەنەت دەبوو، نە ناریش دەبوو، نە تاقیکردنەوەش دەبوو، نە مصیبەتیش دەبوو، نە نەخۆشیش دەبوو، نە مرنیش دەبوو. هەنجیتەکە سیستەمەکە بە شێوی نیزامەکە چی لێ دەهات؟ نیزامێشتر دەبوو. بەڵام خوای پەروەردگار مەشیئەتی لەسەر ئەو بابەتانە هەبوو. کەواتە لێرە وەڵامی ئەوانە دەدەینەوە کە قەدەریەکان دەدەینەوە کە خوای پەروەردگار مەشیئەتی لەسەر چییە؟ لەسەر ئەفعالی چی هەیە؟ لەسەر کردەوەی عبدەکاندا هەیە. وأما العقل فإن الكون كله مملوك لله تبارك وتعالى. ڕووی عقلی خوای پەروەردگار کاتێک کە ئیرادە و مەشیئەی لەسەر کەون و کائیناتدا هەیە، هەموو کەون چییە؟ مملوكە، ملکی خوای پەروەردگارێ. والإنسان من هذا الكون، هەروە ئینسانیش بەشێکە لەوە کەونە. فهو مملوك لله تبارك وتعالى ولا يمكن للمملوك أن يتصرف في ملك المالك إلا بإذنه ومشيئته. ناکرێ کەسێکیش کە مەملوک بی، کە بەخۆی مەملوک بی، تصرف کە بەبێ ئیزنی مالیکەکەی، بەبێ ئیزنی خاوەنەکەی دەبێ ئیلا چی وەرگربی؟ دەبێ إلا بإذنه ومشيئته. کەواتە لێرە ئەو عەقیدەی کە ئێمە بڕوامان بە قەدەر هەیە، بڕوامان بەوەی هەیە کە خوای پەروەردگار ئیرادە و مەشیئەتی هەیە، هەروە بڕواشمان بەوەی هەیە خوای پەروەردگار ئیرادە و مەشیئەتی دایتە چێ؟ ئیرادە و مەشیئەتی دایتە ئینسانی، دایتە ئینسانی. جوانتریش وما تشاءون إلا أن يشاء الله. ها لێرە باسی هۆد و مەشیئەت کرایە، باردی باسی هۆدی مەشیئەت کرایە. وما تشاءون، ئێوە هیچ مەشیئەتێکتان نییە تەنها ئەو مەشیئەتە نەبی کە خوای پەروەردگار بە ئێوەی دایە. ئەو ئاەتەوە هەیە وما تشاءون إلا يشاء الله. لێرە ئەو ئاەتە ئاەتێکە باسی نیعمەتی مەشیئەت دەکا، نیعمەتی ئیرادەی دەکا کە خوای پەروەردگار نیعمەتی حڕیەی ئینسان دەکا لە بۆ اختیاری شتەکان. کاتێک وما تشاءون إلا يشاء الله، کاتە شاء الله لي المشيئة وشاء الله لي الإرادة وشاء الله لي الحرية في اختيار الحق والباطل. بەو شێوەیە. بەڵام ئەو مەشیئەتە لە شوێن دەرهاتیە، ئەو ئیرادە لە شوێن دەرهاتیە، بە ئیرادەی خوای پەروەردگارە من ئیرادەم درایتی، بە مەشیئەتی خوای پەروەردگار مەشیئەتم درایتی. ناکرێت و برێ وەڵای کاکە قەدەریەکان دەرێن هیچ ئینسانەکە بەخۆی مەشیئەتی هەیە و تەواو مەشیئەتێکی مستەقیل لەو علاقەی مەشیئەتی خوای پەروەردگار هیچ پەیوەندی بەیوەنی ئەو بابەتەکی هەڵێ، بەڵکو خوای پەروەردگار کە کاتێک باسی إن هديناه السبيل إما شاكرا وإما كفور، خوای پەروەردگار دوو مەشیئەتی هەیە وەکە ئینسان چییە؟ کە هەندێکمان چییە؟ هەندێکمان ئیمانداری فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. خوای پەروەردگار مەشیئەتی چییە؟ مەشیئەتی دایتەوە ئینسانە. هەروە خوای وما تشاءون إلا يشاء الله وما تشاءون إلا يشاء الله. کەواتە هەر شتێک کە ئینسان بیکە توانای هەبی، خوای پەروەردگار شاء ئیرادەی چییە؟ ئیرادەی دایتە ئەو ئینسان. بەڵام کە خوای پەروەردگار گوتمەم مەشی ئەو لەگەڵ ڕیڵا دوو شتی جودانە، ئاگادار بێ. مەرز نییە خوای پەروەردگار کاتێک مەشیئەی لەسەر شتێک بی پێش ڕازی بی، مەشیئەی لەسەر شتێکیش بی چییە؟ پێ ڕازی بی. ڕازیبوونی خوای پەروەردگار شتێکە و مەشیئەت شتێکە تێکەڵی نەکەین، تێکەڵی نەکەین. مێستاکە خوای پەروەردگار دوو ڕێگای دایتەمە، باشە چەندەها شت لەسەمە حەرام کردیا، خوای پەروەردگار مەشیئەتیە بۆ ئەو هەموو بابەتە حرامە لە دنیادا هەبی بۆ ئەوەی تاقیمان بکاتەوە. بەڵام بە هەمان شێوە بەهەمە کوفر هەیە، ولا یرضی لعباده چ؟ کوفر، بەڵام بەهەمان شێوە خوای پەروەردگار ڕازیش نییە بەوەی ئینسان چی بکا؟ کوفر بکا، بەڵام مەشیئەتیشی هەبووە کە ئینسان توانای ئەوەی هەبێ کە چ بکا؟ کوفر بکا. بەڵام کاتێک مەشیئەتەکەی دایەتی ئیختیارەکە لەلای کێیە؟ لەلای ئینسانە، ئینسانەکە بەخۆی چیە؟ بەخۆی چیە؟ هەڵی دەبژێرێ. وصلی اللە علی محمد وعلی آله وصحبه اجمعین.